ئێمە لە کاتی خۆیدا بۆ ڕاگی شڕونمان کردەوە کە ئێمە لەگەڵ ئەوە نین ئەم کۆبنەوەی بە کراوی بێهڵدرێتەوە، بەڵکو پێویست بوو بە پێی پێڕەوی نێوخۆی پەرلەمان ئەم کۆبنەوەیە سەرۆکایەتی پەرلەمانی دیاری کرد باە. و ئەمڕۆش باسی ئەوە کرا کە واژووی ئەوە بکەین کە ئەم کۆبنەوە ئەنجام بدرێت. ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵ ڕامەگەیاند ئێمە لەگەڵ واژووکردن نین، ئەمە بێگومان لەگەڵ ئەوین کە لە هەرزەیمان کۆبنەوە بکرێت و بەشداریش دەکەین.